خەڵاتی کۆتاییمان کە ئۆتۆمبیلەکە بوو بۆ بەڕێز ڕەحیم دەرچووە بە هیوام خێری لێ ببینێ ئێستا شوتەی وەرەگریم زانی چی هەیە بۆ ئەرزان بازاڕی مامۆلی کە ئەم خەڵاتەیە بۆ ئامادە کردووە و ئەو بووە براوەی ئۆتۆمبیلەکە سارت پێیان سارەشی پێیان ئەم سارەشی بۆ دەرچوو بە هیوام خێری لێ ببینی سپاس دەکەم ئێستاش خەڵاتەکەی پێشکەشەکەی لەلایەن ئەرزان بازاڕی مامۆلیەوە هەدەیەکێنێ لەلایەن ئەرزان بازاڕی مامۆلیەوە کە ئەویش سوچی سارەکەیە عەقدی مەحرەزەکەشە لەگەڵیە ئەوەش عەقدی ئۆتۆمبیلەکەیە کە لەلایەن ئەرزان بازاڕی مامۆلیەوە پێشکەشێکرێت پیرۆزی بێ بە دڵی خۆش پیرۆزی بێ مستەمسەکی تریلەکەین و ئەو پیرۆزی بێت بۆ بەڕێز کاک ڕەحیم دەرچوو بە هیوام خێری لێ ببینێ بوو بە براوەی ئۆتۆمبیلەکە ئەویش ئۆتۆمبیلی جۆری شۆف لێت کروزی 2007 لەلایەن نوێنەرانی ئەرزان بازاڕی مامۆلیەوە ئۆتۆمبیلەکەی پێشکەش دەکرێت بە یەک بلیت بووە براوەی ئۆتۆمبیلەکە پیرۆزی بێ بە دڵی خۆش بە هیوام خێری لێ ببینیت ئێستاش سەرەکەوێتە سەیارەکە تا ئەوەی پیرۆزا بە دڵی خۆش دوۆپی ناوەکەی داگرچێ نەخۆ